یەکێ لە بڕیارەکانی وەزارەتی پەروەردە لە پارەوە کە کەوتە بواری جێبەجێکردنەوە بڕارێکی زۆر باش و کاریگەری بوو لەسەر پرۆسی پەروەردە فێرکردن بە تایبەتی لە قۆناغی بنەڕەتی ئۆ پۆلی یەکەم ئیشە بوو کە بە ئینگلیزیکردنی کۆمەڵی قوتابخانە و قوتابخانە لە پۆلی یەکواتە وانەکانی زانستەکان لەگەڵ بیرکاریە بە زمانی ئینگلیزی بخوێنرێ پاڵ بە پاڵ زمانی کوردی لە ئەو قوتابخانە خوێندگانی ئارەزوومەندانە چەند ئەتوان خۆشبەختانە پەروەردەی سلێمانی ئێمە ڕۆژئاوە پار گەورەترین ژمارەمان تۆمار کرد لە قوتابخانەکانە ئەویش 15 قوتابخانە بوو کە لە سەر تا سەری کوردستانەوە ژمارەیە نەبوو چووکەوانی تر بەڕاستی یەکەم تەجروبە بوو تۆزێک ئەچکوس هینی خۆی هەبوو کورسایی خۆی هەبوو بەڵام لەگەڵەوەشە ئێمە توانیمان ئەلحەمدوللیلە لەو 15 قوتابخانەیە بە سەرکەوتوویی تێپەڕێنین پاشەوەی کە کۆمەڵی کۆبوونەوەمان لەگەڵ بەڕێوەبەری قوتابخانەکان و مامۆستاکان کردو و خولی تایبەت کرایە بۆ هەرێک لەو مامۆستاکانە بە 45 ڕۆژ وە بەدواداچوونی سەرپەرشتیارانیش بۆ ئەم پرۆسەیە و لەگەڵ ئەوەشە ساڵەکە کە ڕۆی ئێمە ڕاپرسیەکمان کرد لەناو لەلایەن لیژنەیەکی تایبەتەوە کە لەلایەن وەزارەتی پەروەردە دەورەوە بە پەروەردەی سلێمانییەوە ئەتوانم بڵێم ئەنجامەکانی زۆر ئەرێنی بوو بەوەی کە کەسوکاری قوتابی قوتابیەکان زۆرم پێباش بوو و ئاسی خوێندن ئەتوانم بڵێم باش بووە و ئین ساڵیش بە هەمان شێوە ئەو لیژنەی کە سەر بە بەڕێبەتی گشتی پەروەردەیە لەگەڵ پەروەردەی سلێمانییە بە هەمان شێوە هەڵسەنگاندنیان کرد ئەتوانم بڵێم زۆر باش بووە و ئین ساڵیش هەر لەسەر هەمان ڕێچکە وەزارەتی پەروەردە داوای کردەوە کە ژمارەیەکی تر قوتابخانە بچێتە ئەو پرۆسەیە بۆ ساڵی خوێندنی 16-17 جێبەجێبکرێ بە هەمان شێوە پەروەردەی ئێمە گەورەترین ژمارەی بەرکەوتەوە کەسی قوتابخانەیە واتە پار 15 ئەم ساڵیشەوە 30 45 قوتابخانە ئەتوانم بڵێم بۆ یەکەم جارە بەو ژمارەیە و بۆ حەز و ئارەزووە و بۆ ئەو ئاستە پەروەردەی سلێمانی توانی کلێنێکی گەورە پڕکاتەوە بێگومان ئاوات و ئامانجی خۆی هەدەب لەمەش ئەوەیە کە وەزارەتی پەروەردە هەستەکە کە قوتابیان و خوێندکاران لە بەتایبەتی لە زانکۆ ئاستێکی وایە نیە لە زمانی ئینگلیزیە ئەوەش بۆ ئەوان زۆر باشە دوو هەمیشان کێبڕکێک و منافەسەیەکی باشە بۆ وەرگرتنی قوتابیان لەو خوێندنگانە و دوورکەوتنەوە لە قوتابخانە ئەهلیەکان کە ئێستا خۆتان دەزانن باری دارایی و هەروەها قەیرانەکانی دارایی لەسەر بەتایبەتی چینی توێژی مامۆستایان و فەرمانبەران و بە شێوەیەکی گشتی لەسەر خەڵکەکە زۆرە ئەمەش کاریگەری خۆی هەیە بە هەمان شێوە حەز و ئارەزوو خولیای کەسوکاری قوتابی خوێندکاری یاخود قوتابیان خۆیان زۆرە لەسەری بۆی ئەمە بوو بە پرۆسەیەکی سەرکەوتوو بە ڕێی من و تاکو ئێستا جێبەجێکرێ و ئێستاش ئەوە ماوەتەوە کە ئێمە فۆرم دابشکەین لەم هەفتەیە دابشکن بەسەر ئەو قوتابخانە خوێندگانەی ترە کە دامانەوە 30 قوتابخانەیە لە شاری سلێمانییە بۆ ئەوەی پێ ئەو فۆرمانە قوتابیان و خوێندکاران ڕووبکەن ئەو قوتابیانە قوتابخانە ئەگەر زیا بوو ئەبێ بە قورعواتە بە تیروپشک ڕائەچێشێت ئەمیش بۆ ئەوەیە کە عەدالەتێک و دادپەروەریەکی تیابێ و ئەمانە هەمووی لە کۆبوونەوەیکی فراوانی ئەو ڕۆژەی بەڕێبەتی گشتی پەروەردە باسی لێکرا و ئێمەش ئەل لە ئێستاوە هەنگاومان ناوە پلانمان داناوە بۆ ئەوی کە بە شێوەیەکی تەندروست و پێش ئەوی کە قوتابخانە بکرێتەوە و سەر ڕێوەش مامۆستامان ئامادە کردووە بۆی کە بچنە خولەکانەوە لەگەڵ بەڕێوەبەری بەسەر پێرە هەر خۆش لەگەڵ هەمان ڕۆژە لەگەڵ بەڕێوەبەری هەر سەر 30 قوتابخانەکە کۆبوونەوەمان کرد و ئامادە باشانی لەسەر ئەوانشە پێویستە بیکەن هەموو بە دڵخۆشی و کەس نەبوو بڵێ ئێمە ناتوانین ئەوە ژێی دڵخۆشی بوو و ژێی متمانە بوو بە نسبە پەروەردەوە هیوادارین ئەو پرۆسەیە لە سلێمانی و سەر تا ساری کوردستانە جێی خۆی بگرێ و ئەو ئاواتە بێنێتە دی کە بۆی ئەڕوانین سەبارەت بە ژمارەی قوتابخانە ئینگلیزیەکانی ساڵی پاری خوێندن پەروەردەی ڕۆژهەڵات 11 قوتابخانەمان هەبوو هەشتی لە قۆناغی پۆلی یەکی بنەڕەتی سیانیشمان هەبوو لە قۆناغی حوت بۆنۆ کە تەنها پۆلی حوتی ساڵی پار کرابوو بە ئینگلیزی بۆ ئەم ساڵی خوێندن ئەبێ بە پۆلی حوت و هەشت و بۆ ئەم ساڵی خوێندن بە تەمایم 20 قوتابخانەی کەش بە هەمان شێوە بخرێتە سەر سیستمی ئینگلیزی
سبارت به فرم کان ک دوا کوتوا بو قناغی حوته ک دوا کوتوا ایج لبر اوی ک کومونوی کرا ول وزارت و اسج کومونوی ک دکریت انتظار رن ما کان ک ای به یک رن ما فرم دا بش کری بسر سر جم کتابیانه می دوارین ک رن ما نه بزوتین ک دغه دسمان لبر وی براسی ک ایم بروار یک من دیاری کردو و استا حول رجل وبروارد وكوتوين ك انتظاري او رين معنا كان بلان بو قناقي بولي يكي من الرتي بو اقتاب خاناني كبو امصال اكري بانجليزي وبو اقتاب خاناني باريش برواري يكي هشت من داناوا تا ام كاتل لبرواري كي خويا ان شاء الله فورم توزيع اكريه تنها بو بولي حوتكانك دوا كوتوه.